بەردەوام حەزەکەین کە کارەکانی حکوومەت لە هەموو وەزارەتەکان ڕۆژ بە ڕۆژ بەرەو باشتر بچن، زیاتر خزمەتی خەڵکی خۆمان بکەین و روتین و بیروکراسیەت لە کارەکاندا نەیاڵین و ئەوەی پێمان بکرێت ئەو سەکتەری کە پەیوەندی بە وەزارەتی ئێوە هەیە زیاتر بەرەو پێشەوەی ببین و زیاتر بخەینە خزمەتی خەڵک بۆ ئەوەی باشتر سوودی لێوەر بگرن. بەداخەوە زۆر جار ئەبینین کە ئەم تەکنۆلۆژیە بۆ هەندێک خەڵک و بە هەندێک عائلە بووەتە بەڵاو و بەداخەوە کوشتنیشی لێکەوتوتەوە، چونکە خراپ بەکار هاتووە سۆشیاڵ میدیا، زۆر زۆر کاریگەریەکی خراپی هەبووە، وەکو شیرێکی دووسەر وایە. ڕاستە زۆر ئاسانکاری دەکات لە زۆر ڕوویەوە، بەڵام لە زۆر ڕووشەوە ڕێگەی خراپ بەکارهێنانی تەکنۆلۆژیا وا دەکات کە زەرەر و زیانی یەکجار بە کۆمەڵگە بکەوێ، بە عائلە بکەوێ، بە خەڵک و کەسیش بکەوێ. اینجا لێرەدا من ئەمە پرسیارێکە مەوێ ئێوە کاری لەسەر بکەن، ئایا ئێمە چۆن دەتوانین ڕێگری لە خراپ بەکارهێنانی تەکنۆلۆژیا بکەین؟ خاڵی تر مەسەلەی فرۆشتنی سیم کارتە، ئەوەی پێی دەڵێن حلووج و نازانم چی بەبێ هەویە و بەبێ داڵگە و بەبێ دەڵێ بەبێ دەڵێ، ئەمەش پێم وابێ هەم کۆمپانیەکان خۆشیان پێیان خۆشە بێ ڕێگری لەوە بکرێ خراپ بەکارهێنانی ئینتەرنێت بۆ بڵاوکردنەوەی بیرۆکەی توندوتیژی. مەسەلەن داعش یەکێک لە کارە هەرە سەرەکیەکان کە دەیان کرد بۆ تەژنیدی خەڵک استفادەکردمەوە لە سۆشیاڵ میدیا، چونکە ئەچووە هەموو ماڵێک بەبێ ئەوەی خۆی بناسێنێ، بەبێ ئەوەی هیچ مەترسی لەسەر ژیانی خۆی هەبێ، دەیتوانی بە تەلەفۆنێ، بە ئینتەرنێتێ، بە مەسێجە بگاتە هەر گەنجێک لە هەر کوێ بێ، و خۆشی لە یەمەنە، لە نازانم لوبنانە، لە دمەشقە، لە هەر کوێ بێ. ئێمە چۆن بتوانین ئەم جۆرە کۆدانەی کە دەتوانین تەشخیصی بکەین بۆ پێناسەکردنی توندوتیژی، بۆ پێناسەکردنی سیخوڕی، بۆ پێناسەکردنی ئیهانە، ئەم کۆدانەیەکی هەیە کە فەورن وەزارەت بتوانێت کۆنترۆڵی ئەم جۆرەشتانە بکاگە خراپ بەکارەوە. خاڵی تر پێشخستنی کۆمپانیای بچووک بە تایبەتی لەمە، چکەمە عەقلی دەوێ، ئیمکانیاتێکی زۆر بەسیت، بەڵام بە عەقلێکی زۆر خەڵکێکی باشیشمان هەیە. باوەڕ بکە من سەلە من ئەمە کە لە چوومە داوۆس لە سویسرا من دوسێ گەنجی کوردم بینی لەوێ ئەپلیکەیشن شتیوان دروست کردووە، هەنی بۆنەتە مڵتی مڵتی ملیۆنێر، 22 ساڵ، 24 ساڵ گەنج. ئەمە لە کوردستانیش تۆ فرسەتت هەبێ دەتوانی ئەم جۆرە داهێنانە بکەیت. و ئەمە پێویستی بە ئیمکانیاتی زۆر نیە، نە پێویستی بە زەویە، نە پێویستی بە ئاوە، نە پێویستی بە بەس پێویستی بە عەقلە. تۆ ئەوی یارمەتی ئەو جۆرە کەسانە بدەی و ئەمە ئەتوانێ ببێ بە سەرمایەیەکی زۆر زۆر گەورە بۆ کوردستان، بۆیە هەرچی پێتان بکرێ بۆ پشتیوانی کردن لە داهێنان و کۆمپانیا بچووکەکان، من سەد لە سەد پشتیوانتانە بم. هی کۆمپانیەکان پێشوەخت ئێمە لە ئەنجومەنی وەزیران بڕیارێکمان هەبووە کە سەتە هەفتای فەرمانبەران یان هێزی کار لە هەموو کۆمپانیەکان ئەبێ خۆماڵی بن. ئەویش ئەو سی لە سەتەش بۆ ئەوەی پسپۆریمان نەبێ خەڵکێکی تر بێ، بەڵام بەو مەرجەی کە کۆمپانیەکان دێن جگە لەوەی کە خەڵکی خۆماڵیدا دەمەزێنن، ئەبێ ڕاهێنانیشیان پێ بکەن بۆ ئەوەی پۆستە باڵەکانیش دواتر وردە وردە خەڵکی خۆمان فێر بن و ئەوان بێن تێکۆڤەر بکەن یان ئیشەکان ئەوان بکەن. جامە هەر بڕیارمان هەیە، بۆیە تەنیا جێبەجێکردنەکەی دەکەوێت دەسەر شوێنی ئێوە ئینا هەر بڕیاری ئەنجومەنی وەزیران. مەسەلەی تەکسی من زۆرم پێخۆش بوو چکە نووسیشم بوو، بەڵام بینیم کە دەڵێن ئەبێ هەموو زانیاری خاوەنی تەکسیەکە و ژمارەی تەکسیەکە و شۆفێرەکە و هەمووی ئەبێ هەبێ و ئەو کەسەی سواری تەکسیەکە ئەبێ ئەبێ بیبینێ. بەڵام خاڵێک من هەستم نەکرد ئێوە ئاماژەتم پێدەبیاویش دانانی سەعرە بە میتر بە ئەو شاشەی کۆمپیوتەر ئەبێ هەبێ، چکە مەعقول نییە تۆ بیت و مفاوزات لەگەڵ خاوەن تەکسیەکە بکەیت، دەرێ لە فڕۆکەخانە بۆ سەنتەری شار بە چەند ئەم بیت، ئەو بڵێ بە 10 دینارە، ئەو بڵێ بە 100 دینار، پشتیوە نابێ، ئەبێ بە میتر بێ. هەر کیلۆمترێک حکوومەت سەعری بۆ دابنێ، تەبعا سوودی تا
تاکسیکش رو بخوی اتفاقی لگل کن با کمپانی شخصی هر چونه بی حالا مبین میتره که معلوم بی که منی ها ولانتی سواری تاکسیکه هم از آنم لیره و که اچم هگی ما اوشوینا با میتره که بوم دیاری بکم ابی 5000 دینار نرخی کری او تا تاکسیکه تا اوی او اما ابی بکن ابی لسر همو تاکسیک فرس کن که او سیستما و او سیستما شبی خودتا ریکی بخن چه امریکا چه پروگرامیکا چون ایوستنوا با مرکزی حکومتا و ابی اوشتان هموی ریک بخن دو خالی گرن که ابو هیلی آسنین یکی که هیلی نیو دولتیه که دکری لأوروپا و با خلیج ببستوا و یتریشی لروش حالات و روش روایا که یکتر ببستوا لحر دو حالات ایمه دتوانی سوده یکی سوری لیور بگرین بلام سوده که ایمه او وقتا تواده بیه که ایمه بتوانی شبکه یکی نیوکویش درست کن یعنی هیلی که آسنینی نیوکوی درست کن با بستنوای همو شارو شارشککانی خومن بطایبتی او شوینانه که پیمان وایا شاری دتوانین اوی بازرگانی تیدا زیاد کن بطایبتی پیش سازی یعنی بو گواسنوی ام مثلا ام سلیمانی و هولی رو کرکوک و حلبجه و سوران و زاخ و دهوک و آکری و ام جوره شوینانه بیکه و ببستی نوا و همو او شبکه شبه باو هیلی نیو دولتی و بسرته و خاله که گرن که هیلی دیزاین کردن تیویسته همان مواصفات و همان ستاندارد بی یعنی اوانا کری یک با ستاندارد یک بخیره جوری کتر بی لشوینی کتر بی جوری کتر بی و ابی امال اگل عراقی شرک بخیم چکا او هیلا نیو دولتیه ابی بگمان حکومتی عراق هاورا بی و به همان ستاندارد بی